جوڵەی ئەمڕۆمان بۆ ناوچەی کەمەر و ورگ و پشتە. دیارە ئێمە وەکو وتم ئەو چەوریەی کە لە دەوروبەری سمت و کەمەر و ورگ کۆ ئەبێتەوە چەوریەکی قورسە یاخود کەڵەکەبوویەکی درێژخایەنە، بۆیە زۆر بە ئاسانی ئەو جوڵانە ئەگەر ئەنجامی نەی ڕۆژانە بە ئاسانی زوو ناتوێتەوە. بەڵام گرنگ ئەوەیە ئێمە چۆن بتوانین ماسولکەکانمان بەهێز بکەین. ئێستا دەست پێکەین وەکو هەموو جوڵەکانی کە پێویستە ئێمە لەشمان گەرم کەین و خۆمان ئامادەکەین بۆ ئەو جوڵە قورسەی کە ئەنجامی ئەین. جوڵەکانیش هیچی نامۆ نییە بەلاتانەوە، ئەوەیە کە ئێمە جوڵەکانی پێشووتر ئەکەین بەڵام لە ئاستێکی قورستر. ئێستا دەست ئەکەین بە خۆگەرمکردنی ماسولکەکانی کەمەر و ورگ و پشت. فەرموون. لە پێشا ناوچەی کەمەر گەرمەکەین بۆ لای ڕاست و بۆ لای چەپ بە هەردوولا. زۆر باشە. دواتر تەمرینی دواتر هەوڵین ئێستا ناوچەی کەمەرمان بە دروستکردنی بازنەیەک بە ماسولکەکانی حەوز یاخود کەمەر بۆ لای ڕاست و هەروەها بۆ لای چەپ. ڕاست زۆر باشە، بۆ لای چەپیش زۆر باشە. دواتر جوڵەی دواتر قاچ ئەکەیتەوە بەپێی پانتایی لە پانتایی شانە زیاتر قاچ ئەکەیتەوە و لەشە ڕێک وەک کەمەرێ بۆ پێشەوە ئەهێنیت و بەرزەبیتەوە بۆ سەرەوە و تۆزێ پاڵ بە پشتەوە ئەنێی بۆ دواوە. زۆر باشە هەڵەسیت هەوڵەی بۆ دواوە زۆر باشە. جوڵەکان بەم شێوازە ئەبێ ئاگادار بی پشت قەوسی پشت ئاگا لە قەوسی پشتە بێ. زۆر باش ئێستا چیەکەین فەرموون ئێستا دەسەکەین بە جوڵەکانی سەر لە وەزعێتی دانیشتنە. یەکەم شت ئەوەیە کە پایدەر لێین، هەوڵەین پایدەر لێبەین چەنێ بتوانی تر خۆت لای خۆت ئەتوانی بیبژێری هەتا 30 ببژێری هەتا 20 بەپێی توانای خۆت، ئەمە چکم خۆ گەرم کردنە. زۆر باشە. دواتر قاچەکان هەردووکی جووتەکەی بۆ لای سنگتەوە، زۆر نا، زۆر باشە. ئاوا یەک دوو سێ چوار پێنج شەش حەوت هەشت نۆ 10 پشوو بە. سێ هەناسەی قووڵ لە بەرەی دوو جووڵەمان لەسەر یەک کرد بەبێ پشوودان، پایدەرەکەمان لێیا و دوا ئەوەی ڕاگرتنی قاچەکان بەبێ پشوودان، کەواتە لە نێوانی هەردوو جووڵەکە کە قورستر بوو ئەبێ سێ هەناسەی قووڵ هەڵمژین. ئێستا ئامادەی بۆ جوڵەی دواتر، لاستیکەکان بەکارەهێنین وەکو ئاماژەمان پێیا کەرەسەکانە بیر نەچێ ئەبێ لە لاتەوە هەبێ لەبەرئەوەی هەنگاوێک لە پێشترین. ئێستا بازنەیە دروست دەکەی بۆ نمونە بە قاچی ڕاست بۆ دیوی دەرەوە لە ڕێی لاستیکەکەی کە لەبەر دەستا هەیە، ئەمە بەرگریەک دروست دەکا و لە هەمان کاتیشا هێزێکی زیاتر ئەیا بە ماسولکەکانت. زۆر باشە. زۆر باش ئێستا بۆ دیوی ناوەوە بەبێ پشوودان یەک دوو سێ چوار پێنج شەش حەوت هەشت 9 10. بۆ نموونە ئێستا لەم وەزعیەتە ئەم کەسە ئارامە کە ملی بەرز کردۆتەوە ئەشتوانێ بچە خوارتر ئەتوانێ ملیشی داگرێتە خوارەوە یەعنی ملیشی لەسەر عەرزەکە بەو کەسانی کە کێشەی ملیان هەیە ئەتوانن جوڵەکە ئەنجام بەن بەڵێ بەم شێوازە و ئەشتوانن لەو وەزعیەتە وەکو خۆت ئەتوانیت بیگۆڕە قاچەکە بگۆڕە ئەتوانی بەم شێوازە دەست پێ بکە یەک دوو سێ چوار پێنج شەش حەوت هەشت نۆ 10. ئێستا بۆ دیوی ناوەوە یەک دوو سێ چوار پێنج شەش حەوت هەشت نۆ 10. ئێستا. ئەژنۆکانە بنوشتنە لۆ پاڵکەوە. پشوویەک بە. ئیسراحەت کە. پشوویەک بە. هەناسەی قووڵ. ئەژنۆکانە بنوشتێنەرەوە بۆ لای نزیکی خۆت. ئا ئەوە پشوو زیاتر ئەیا پشتت. هەناسەی قووڵ سێ هەناسەی قووڵ هەڵەمژیت. زۆر باشە. ئەمانە هەمووی بیرمان نەچێ سێ جار ئەنجامی بە. ئێمە بۆ هەر قاچێک 10 جار بۆ دیوی دەرەوە ئەنجاممان نا و 10 جاریش بۆ دیوی ناوەوە. تۆ ئەبێ سێ بارەی کەیتەوە یەعنی سێ جار. دواتر یەنە سەر جوڵەی دواتر دمبڵزەکان ئەگری بە دەستەوە یاخود دەبەی ئاوەکە بە ڕاست و چەپ هەوڵەیەیت دەسی ئانیشکی ڕاست ئەیەی لە قاچی چەپ و بە پێچەوانەشەوە دەسی چەپ بۆ قاچی ڕاست. ئەشتوانی ئەو کەسانەی کە ناتوانن کە قاچیان بە هەوا بمێنێتەوە ئەتوانێ ڕایگرێ قاچ دانێ ئەمیان بەرزەکەیتەوە زۆر ئانیشکە ها قاچە ئیسراحەتی پێیت زۆر باشە سێ چوار پێنج شەش حەوت هەشت نۆ 10. پشوو بە سراحەتەکەی سێ هەناسەی قووڵ هەڵەمژیت. یەکسەر هەستی پێکەی ماسولکەکانی ناوچەی بەشی خوارەوە یاخود بەشی سەرەوەی سکە کە هەست بە گرژییەکەکا یاخود هەست بە توندبوون ئەکات. ئەمەش دیسانەوە دووبارەیەکەینەوە و سێبارەیەکەینەوە. جوڵەی دواترینە سەر تەنیشت بۆ ناوچەی کەمەر. لەشە ڕێک جارێ ڕێک دانیشیت ڕێک دانیشیت زۆر باشە. قاچ بۆ سەرەوە بەرزەکەیتەوە یەک دوو سێ چوار پێنج شەش حەوت هەشت نۆ 10. ئەمە ئێستا 10 جار کردمان جارێکی کەش ئەنجامی ئەین و سێهەم جاریش هەر ئەنجامی ئەین. ئێستاینە سەر ڕاهێنانی دواتر. دەبە ئاوەکە گریتە دەستی یاخۆ دمبڵزەکە گریتە دەست وەکو ڕاهێنانی پێشوو. جوڵەکە بە ئەنجامانی بەرزکردنەوەی سمت لە ئاستی ئەرز بەڵام دەبەکەش پێیە یەعنی کێشێکیشمان لەگەڵیا زیا کردووە یەک دوو سێ چوار پێنج شەش حەوت هەشت نۆ 10. پشوو ئەیەیت. ئەمە جۆرێکیانە لە جوڵەکە. جۆری دووهەم ئەوەیە کە بەرزەبیتەوە و دابەزیت. یەک دوو سێ ئەتوانی بێی لە عەرزیش چوار پێنج شەش حەوت هەشت نۆ 10. زۆر باشە سراحەت کە سێ هەناسەی قووڵ و هەمان شت بۆ لاکەی تر. ئەشتوانی گەر پشوو نەیت لەسەر لاکەی تر چونکە مەجموعەیەک ماسولکەی کە کارەکا لەویا ئەتوانی پشۆکەت بۆ ئەم دیو دیو بۆی کاتە بۆ بگەڕێتەوە. ئێستا چیەکەین ئەکەین بەسەر دەما جوڵەی پشت ئێمە وتمان ناوچەی کەمەر و پشت و ماسولکەی ورگ. ئێستا بەم شێوازە تەنها جارێ قاچی ڕاست بەرزەکەیتەوە بەس ڕایەگری یەک دوو سێ چوار پێنج شەش حەوت هەشت نۆ 10. بیگۆڕە قاچەکەی تر یەک دوو سێ چوار پێنج شەش حەوت هەشت نۆ 10. زۆر باشە ئەمەش سێ جار ئەنجامی ئەیەین. دواتر ئێستا تەمرین بۆ ناوچەی پشت بۆ بەشی سەرەوەی ماسولکەکان. دەست نزیکی سنگی ڕائەگریت پشت بەرزەکەیتەوە بۆ سەرەوە یەک دابەزیت دوو سێ چوار زۆر باش پێنج شەش حەوت هەشت نۆ 10. بۆ نموونە ئێستا ئەم هەموو قۆڵی ڕائەکێشێت توانای پشتی بەم شێوازەیە بەڵام تۆ ئەتوانی تەنها لە بەرزکەرەوە پێشەوە. یەک، دوو، ئەتوانیت لەم ئاستا بیکەی بەپێی ئەو توانایەی کە ئازارت نەبێ لە ماسولکەکانی پشتێ و هەروەها قۆڵەکانێ. ئەگەر دەو پێ نەکرا ئەتوانی پشوو بەیت ئەتوانی چوار پێنجی بکەیت. گرنگ ئەوەیە وەکو وتم گوێ لە خۆت ئەگریت بزانە ئاستی بوونی ئازار، ئاستی توند بوونی ماسولکە، بە شێوازێ ئێمە وەرزشەکەین کە هەست بە ئارامی بکەین نەک هەست بە ماندوێتی بکەین یاخود هەست بە بوونی ئازار بکەین. ئێستا کۆتا جوڵە ئەوەیە کە ماسولکەکانمان ئەکشێنین ئەچینە سەر ئەژنۆکانمان، تەواو ماسولکەی شانە هەردوو شانە بۆ پێشەوە فشار ئەخەینە بەشی پێشەوەی لەش، تەواو خاویەکەین و ئەیبژێرین، یەک، دوو، سێ، چوار، پێنج، شەش، حەوت، هەشت، نۆ، دە. لە هەمان کاتا خوێن ئەگەڕێتەوە بۆ سەرمان و لە هەمان کاتا ئەمە خاوبوونەوە و پشوودانە بۆ ماسولکەکانمان.